بەشێکی بە خێراتتانەکەم بە خێرن سەرچاوم ئەم یاری ئەم سێ خاڵەیە ئەمڕۆ بوو ئێمە زۆر گرنگ بوو لەبەرەوە گەڕانەوەوان بۆ منافەسەکان و بۆ کۆمەڵی خۆمان وەتوانین بڵین ئەبینە دووەمی کۆمەڵەکەی خۆمان بەبرنەوەی ئەم یاریە زایدەنەوە بەڕاستی یاریانی پێشی ئێمە دو یاریمان کردو هەردوو یاریەکە دیارە شانسی یاوەرمان نەبوو و لە ئاست یاریزانەکانیش بەڕاستی ڕازی نەبووم زۆر ینی ئاستیان باش نەبوو لە یاریەکان ناتوانم بڵم هۆکاریەوە بوو بە تایبەت گۆڵچەکانمان توانین ئەو شەش خاڵار کرد لە دەستمان چوو سێ خاڵیمان بە هەڵگەکەی هێنایەوە ئینشاءڵڵا بۆ یاری داهاتوومان ئێمە لەگەڵ بەختیاری یاریەکەین بە بردنەوەی ئەم یاریەم سەوگەرێکن ئینشاءڵڵا ئێمە سەرەکەوین بۆ کۆمەڵەکان